کاک سامان، هەستەکەم مشکلەیەکت هەیە؟ من؟ ها؟ نا. نازانم زۆر خاو نانەخۆی. لە خاڵە زیابێ. زۆر خاو کەمیچک نانەخۆی. هیچ مشکلەیەکم نییە. نا، مەسەلەن خاوخەریچک نییە. خواردن چەند لەسەر خۆ خۆێنە بۆ سیحەت باشە. گەدە پیتێک ناچێ، ئیسراحەتە. ئەی چۆن؟ لێ بەرەوە کاکە. نا، خۆ لە چییە؟ ئەی دیوە من دانیشتم، من تێر بووم. نانی خۆم بخۆ. بابا، من ئاوم تێر بووم. تەواو، هەستی؟ ئاگانە کاکە، ئاو بۆ مێزی دا. ئەی باوکە. ئەوە چی لێ ئەو؟ کێ چی لێ ئەو کاکە؟ هیچ، ئەو ڕەفیقەم. چەنی کرد کاکە، چەنی کرد؟ چیتان خواردبوو؟ مێزی 4، 2 قۆزی. ئەکا 20,000 کاکە. بەس دیارێ. دەی باوکەکەم، دەی ئایان بۆ بەرە. بە ڕوخسەتی خۆت. سەلامە بۆ دیار. ئەرێ کاکە، دەنێ بەرەو برا و شڵپوڕە لە چییە؟ منش ئاشۆی. چی کاکە، شڵپوڕی چی برا؟ بڕۆ پارەکە ماوە، مەترسە، بڕۆ، بڕۆ. بابا عیب ناکەی، پارە ماوە، پارە ماوە. یعنی بۆچی؟ ئەی قابل ئێمە چی لێرە؟ دوو مانگ جارە خۆ ناشۆی. هەر عیبە پارەوە کاکە، من پارەم یا برام. وەرە دە، بڕۆ، دە. ئێ کاکە، دەست و دەم چامە شۆری برام، با بڕۆین. واللهی عیبە. آخر خۆ مەحتەلەکەی، واللهی من زەلام ئەناسم. بە پیاڵەیە چاوە دوای ناخواردن خۆی مەحتەلەکان سەعاتێ، هەر لەبەر خاتری تۆ هەستی پارەکە بیت. ئێ وشتانە عیبە، وە چییە؟ هەر کەس پارەی خۆی با زۆر مەسڵەحەتە. ئەوە باشترە، ئەوە باشترە. مامۆستا، هەر لە ناو مەطعەمەکەی دیمەنەچکەمان هەیە. هەر لەوێ؟ هەر لەوێ. ئامادەی بیبینین؟ ئارە وەڵا، باشە. ئاکشن! نۆژە خۆم کاک. لە خۆم؟ ئا، وەڵا، وەڵا. کاک محەممەد، شت لەم سەرەوە خۆشە. ئەمڕۆ دینارێک نایی دەعوەتی خۆم. بۆ تۆ بەڕاستە؟ وەرە بەخوا مەگەر من نەمام تۆ پارە بێت، تێگەشتی؟ ئاخە من پێم نەوتی، بەخوا بە خەبەری باوکم عازبم لەوە. وەرە بەخوا عازبی، عازبی من پارە دەم. بەخوا نایت، نایت. نایت وەڵا. بەخوا نایت، ئەوە بەڕاستە. بەخوا تۆ میوانی من نایت. ڕاوەتە، زانی چییە؟ دیوانە، دیوانە. تۆ زانی چییە؟ ئەها. خۆم ئێمە، خۆم ئێمە. کاکە بەخوا، چەندە؟ ئەها، بەخوا بەخوا نایت. بەسە. وەرە بەخوا بەسە، نایت. برا، بەسە. بەخوا نایت، یەک دینار. بەسە خۆتە. نا، نا، خۆم ئێمە. بەخوا عادی منەوە. ئاخر ناهێڵم. وەرە بچێ کاکە، بۆ وا کرد. وەرە بە قورعان یەک کەس دینار نادەم. ئەرە بەسە کاکە، مەطعەمە خەڵک دانیشتووە نانەخوارد، قاپی دنیاتان شکاند، بەسە. پارە ئادەم، پارە نادەم، یەک کەس پارە نادەم، فەرموو دەرەوە دەی. دەرەوە دەی. بەزیاد. باشە، بەزیاد بێ، خوا ئای، بێ. پارە ئادەم، پارە نادەم. سەی سێ یەکتریان کەوڵ کرد. ورە باوی ئەو شتانە کوا ماوە ئەی هاوار. ئاخر یعنی وێر ئەمە هێنێت و ئەوە پەلاماری یەک بن.